بسم اللە دەڵێ گندۆرە خزمی زۆرە. پەندێک هەیە دەڵێ هەتا گندۆر گندۆر بن خزم زۆر بوون، گندۆر هاتنە بڕانێ خزمی هاتنە قڕانێ. پەندێکی کوردیە، هەم پەندێکی مانادارە و هەم پەندێکی شە دەگونجێ بۆ هەندێک کەس ڕاست بێ، بەڵام جاری وا هەیە بە پێچەوانەشەوە هەیە. بەسەرهاتێک هەیە لێرە بیگێڕمەوە باشە بەدەم ئەو پەندەی کە خوێندمەوە. دەڵێ پیاوێک هەبوو بێستان و باغ و باغاتی هەبوو. خێزانەکەی ڕۆژێکی گلەی لێ کرد، گوتی وەڵی هاوڕێکانی تو زۆر خراپن. گوتی بۆچی؟ گوتی وەڵی هەتاوەکو باغ و باغات هەیە و بێستان هەیە و کاڵەک و گوندۆرە هەیە و ئیدی زڕاعەت هەیە، هاوڕێکانت هەر زوو زوو دێن. کەچی کە بێستان و باغ و باغاتت نەما، هاوڕێکانیش کەمتر دێن و یان بزر دەبن. ئەویش لێرەدا شتێکی زۆر جوان دەڵێت، عوزرێکی زۆر جوانیان بۆ دێنێتەوە. دەڵێ دەزانی لەبەر چ هاوڕێیەکانم ئاوانە؟ لەبەر ئەوەی هەتاوەکو ڕزقێکمان هەیە، دەڵێن با بچین شتێکیان هەیە، ئەگەر بچین شتێکمان لەبەردەم دادەنێن و شتێکیان هەیە و شەرمەزار نابن. بەڵام ئەگەر شتەکەمان نەما، باغ و باغاتەکە نەما، زڕاعەتمان نەما، ئەوە دەڵێن با زۆر سەردانیان نەکەین بۆی ئیحراج نەبن، نەوەکا ڕزق و ڕۆزیەکیان نەبێ، شتێکیان نەبێ لەبەردەممان دانێن بۆ ئەوەی کە ئێمە ئیحراج نەبن، بۆ ئەوەی وەختی زراعەت و وەختی باغ و باغاتی دێن تاوەکو ئێمە ئیحراج نەبین لە کاتێکدا ڕزق و ڕۆزیمان نییە سەردانمان بکەن. ئەگەر ئینسان لەو بەسەرهاتەیە ورد ببێتەوە دەرس و پەندی ئەوەی لێوەردەگرێت کە ئینسان هەمیشە عوزر بۆ یەکدیکە بێنیتەوە، هەمیشە گومانی چاکی بە یەکتری هەبێت. ئینسانی وا هەیە هەر قسەیەکی بکەی برینداری کەی جاری وایە بەنزینی پێدا دەکات، بەڵام ئەو پیاوە دەرگای گومانی خراپی لە لای خێزانەکەی خۆی داخست و لە لای خەڵکیشی داخست. ئاوە سیفەتێکی زۆر جوانە کە ئینسان هەمیشە گومانی باش بە یەکتر بەریت.